لپرداخێکەوە دەستیان پێکرد لە نێو مزگەوت و شوێنە گشتیەکاندا. جیاواز لە گەنجانی دیکە لە خەمی پاراستنی ژینگەدان. پەرداخەکەت بکە بەخێر پرۆژەیەکی ژینگە پارێزیە لە مادە پلاستیکیەکان. ئەم گەنجانە ڕۆژانە سەردانی مزگەوتەکان دەکەن. داوا لە وتاربێژەکان دەکەن کە هاوڵاتیان هۆشیار بکەنەوە لە فڕێنەدانی مادەی پلاستیکی کە ڕۆژانە بەکاری دەهێنن. مامۆستایانی ئاینیش وەک ئەرکێکی مرۆیی و هۆشیارکردنەوەی هاوڵاتیان ڕۆڵیان دەبێت. بە خۆشحاڵیەوە وەکو مامۆستای مزگەوتی حاجی جەمال بە خۆشحاڵیەوە ڕێگەم پێدان کە منیش بەشێک بم لەو پرۆژەی ئەوان و ئەو ئەهلی مزگەوتی ئەمەش بەشێک بێ لەو پرۆژەیە و هیوادارین ئەمە وا سەرەتایەک بۆی کە بڵاو بێتەوە لە ناو مزگەوتەکانە بە تایبەتی و بە شێوەیەکی گشتیش لە ناو شاری سلێمانیە کە ئەو تەوعیەمان لا دروست بێ سوود لەو شتان سوود لە هەموو شتێک ببینی کە بەکارێنی. چەندین گرووپ و کەسانی ژینگەدۆز لە سلێمانی هەڵمەتی ژینگە پارێزیان ڕاگەیاندووە. گرووپی ڕەنگ بە هەماهەنگی لەگەڵ ژینگە دۆستی دەستیان بە هەڵمەت کردووە و داوا دەکەن هاوڵاتیان چیتر مادە پلاستیکیەکانیان تێکەڵ بە خاشاک نەکەن بۆ ئەوەی هەم ژینگە پارێزراو بێت و هەم لە پرۆسەی ڕیسایکلیندا سوودی لێوەرگیرێت. کۆنتڕۆڵکردنی پلاستیکی مزگەوتەکان بابەتێکی گرنگ بوو بۆ ئێمە و ئێمە لە ڕووی ئیسلامەتیشەوە ئێمە خێرمان هەیە بۆیە ناونیشانێکی جوان برادران هەڵیان بژار کە پەرداخەکەت بکە بە خێر کە ئەو کەسێک کە ئەو پەرداخە پلاستیکی ئیخواتەوە فڕێداتە ناو تەنەکەی خۆڵی تایبەتەوە پلاستیک دواتر ئەو مزگەوتە دێن ئەو پلاستیکە کۆکەنەوە و ئەیبەن لە کارگەی ریسایکلین دووبارە ریسایکلەکرێتەوە پلاستیکە واتە هەم نافەوتێت و ناڕاتە تانجەرۆ بسووتیان دێت هەمیش لە ڕووی دینیەوە ئەو تاقیکە پلاستیکەکە ئەواکات ئەلێ من خێرێکم کردووە بە مزگەوت و دڵی هەبوو لایەکیش خۆشە بێت و لە ڕووی ژینگەشەوە ئێمە توانیمان ژینگەی ئەم ناوچێ پارێزین. مامۆستاکان و جەورەکانی مزگەوتەکان زۆر هاوکاریان پرۆژێ بوون و بەرکێکی ئاینی سەرشانی خۆیان زانیوە کە ژینگەکانی خۆیان پارێزن و ئەو خۆڵ و خاشاکە لە جاتی بێ بە ژەهر بۆ سلێمانی ببێت بە پارە بۆ خێزانە ژارەکانی ناوشارەکە. ئەمساڵ جیاواز لە ساڵانی پێشوو هەر لە ڕۆژی جیهانی ژینگە دۆستیەوە هەڵمەتەکان و چالاکیەکان چڕبوونەتەوە. بەڵکو بەشێکی زۆر لە ژینگە دۆستان لە سۆنگەی هەستکردن بە بەرپرسیارەتی دەبنە ڕێبەر و ڕێنیشاندەر بۆ ئەوەی سنوورێک بۆ پیسکردنی ژینگە دیاری بکەن و هۆشیاری زیاتر بدەنە هاوڵاتیان لە هۆکار و مەترسیەکانی پیسبوونی ژینگە. هاژەغەفور، کوردستان 24، سلێمانی.